لەبارەی یاسای هەڵپەسارنی پۆستی سەرۆکی یەریمی کوردستان ڕخنا ڕاستەی بزووتنەوەی گۆڕان دەکرێت، بەڵام بزووتنەوەکە پێی وایە هۆکارەکەی خۆی لە دوو خاڵدا دەبینێتەوە. یەکەمیان پرۆژەکەی فراکسیۆنەکەیانە و دووەمیشیان مزایدەی سیاسی و بەسەریانەوە دەکەن. هەڵسوور ڕاوانی گۆڕان پێیان وایە ئەوانەی ئەمڕۆ ڕخنە لە گۆڕان دەگرن لەسەر هەڵپەسارنی کارەکانی سەرۆکایەتی یەریم دوێنێ پەیامە سیاسیەکانیان لەسەر ئەم پۆستە بۆ کردنەوەی گرێکوێرەی بەردەمی بوو. وەک سولحی ئاشایاری وابوو نەک بە دامەزراوەیەکردنی کێشەی سەرۆکایەتی و چەسپاندنی سیستمی پەرلەمانی. یاسای سەرۆکایەتی هەرێم ئەمانەوەی لە پەرلەمانی کوردستان و سەرۆکی هەرێم دیاری بکرێ باشە، نەک بە یاساکۆنەکەی کە سەرۆکی هەرێم لەناو خەڵکو لەناو دەنگدەران و دیاری ئەکراوانە. ئەوەی کە بەلای ئێمەوە گرنگە وکو بزووتنەوەی گۆڕان ئەمانەوێ سەرۆکی هەرێم لە داهاتوە لە ناو پەرلەمانی کوردستان و دیاری بکرێتوانە و لە مەسلەی هەمواری قانونەکەشە لە ڕاستی ئێمە تەیید و پشتگیری هەمواری قانونەکە ئەکەین بۆی لە داهاتوە ئەمە تەسپید بێت بێ بە ئەساسێک بۆ داهاتوو سەرۆکی هەرێم لە پەرلەمانی کوردستانی و دیاری بکرێتوانە مەسلحەت و بەرژوندی خەڵکی کوردستان و ئەخوازێت یا با بڵێن پەرلەمانی کوردستان نوێنەری ڕاستەقینەی خەڵکی کوردستان ئەوانەتوان دەنگ بن بە سەرۆکی هەرێم باشە لە سەرۆکی هەرێم لە پەرلەمانی کوردستانەوە دیاری بکرێت. ئەندامێکی جوتی نیشتیمانی بزووتنەوەی گۆڕان دەڵێ پۆستی سەرۆکی هەرێم لەلایەن چەند لایەنێکەوە بەردەوام وەک سەفەقەی سیاسی بەکاردەهێنرێت بۆ پێکهێنانی حکوومەتی عێراق و حکوومەتی هەرێم. هەمیشەش وەک کاڵایەک بازرگانی پێوە دەکرێت و پۆستی پێوەردەگیرێت و پۆستی پێدەبەخشێت. ئێستا بۆ ئێمە یە پرۆژێمان ڕاگردۆیانەوە تا هەڵمان گردو بە خولی داهاتوو ئێمە پێمان وایە پۆستی سەرۆکی هەرێم لە سەرەتاوە وەکو سەفقەیەکی سیاسی لە بین یەکێتی و پارتی بۆ پێکهێنانی حکوومەتی هەرێمی کوردستان و حکوومەتی عێراقی ڕێککەوتنیان لەسەر کردو و کردویانە بە سەفقەیەکی بازرگانی لە نێوان خۆیانە. بۆیە ئێستا ئێمە ئەوەمان هەڵپەسارددووە تا خولی داهاتوو و لە خولی داهاتوو بزوتنەوەی گۆڕان تا هەمواری یاسای سەرۆکایەتی هەرێم کە لەگەڵ سیستمی حکومڕانی پەرلەمانیە بگونجێ و ئەگەر بەوەش ما پێنەکرا محاولەی هەڵۆشانەوە ئێم دامەزراواکەین بۆی چیتر سەرۆکایەتی هەرێم نەبێ بە کێشەیەکی گەورە و بارگرانیەک بەسەر خەڵکی کوردستانەوە. وەگەڵ ئەندامەی جوتی نیشتیمانی دەڵێت چی لێ ڕابردوودا و بە ئێستاشەوە بزووتنەوەی گۆڕان کاتێکار لەسەر یاسای سەرۆکایەتی هەرێم دەکات هیچ پەیوەندیەکی بەسەر شەخسیەوە نییە، واتە بەو ئاماجە کار ناکات چی ئەو پۆسە وەردەگرێت. تەنها شتێک گۆڕان لای گرنگ بێ ڕێکخستنەوەی یاساکە و گۆڕینی سیستمی حکومڕانی لە هەرێمی کوردستاندا، بۆیە ئەوەی ئەمڕۆ گۆڕان شەڕی لەسەر دەکا بوو هەڵپەسادنی کارەکانی سەرۆکایەتی هەرێم ئەوە خەڵکی تر لە خولی داهاتوودا لەو حیکمەتە تێدەگات. بڕێنامەکە کێنێن سلێمانی.